بە حەقیقەت دەمویست زۆر زۆر بە ناوی هەموو خەڵکی کوردستانەوە سوپاسێکی بێپایانی ئێوە بکەم، دەستی ماندووی ئێوە بگوشم و پێشتان بڵێم کە هەموومان شانازیتان پێوە دەکەین کە چۆن ئێوە ژیانی خۆتان خستوتە مەترسیەوە بۆ پاراستنی ژیانی خەڵکی کوردستان. من دکتۆر جیهاد ئیبراهیم سەرۆکی تیمی کۆرۆنا بە ناوی خۆم و هەموو ئەو تیمە بەڕێزی لەگەڵمان لە کارگوزارێکەوە هەتا دکتۆر و کارمەندەکان یەکەم سپاس لە جەناب دەکەین مەمنونین سپاس بۆ خوای گەورە تا ئێستا ئێمە لە سەرەتای قەیرانی کۆرۆنا شانازی بەوە ئەکەین خزمەتی کەس و کار و خاک و وڵاتی خۆمان بکەین و لەسەر ئیشەکانمان سپاس بۆ خوا تا ئێستا باش ئەڕوا تا ئێستا باش ئەڕوا و ئەو بودجەی کە بۆ پارێزگای هەڵەبجەوە بۆ سەحە سەرف کراوە الحەمدللە الحەمدللە با بڵێن لە قەدەری وەسەتە الحەمدللە باشە بەڵام ئەگەر هات و قەیرانی کۆرۆنا بەردەوام بێت جەنابی کاک مەسرور من ئەوێ ئەو بە ئێوە بڵێم بەڕاستی ئەوە بەش ناکات بە ئەمانەتەن من ئەم شتە ئەڵێم. ئەوەی پێمان بکرێ بۆ سەلامەتی هاوڵاتیان درێغی ناکەین و ئەولەویەتی شوکاری ئێمە دابینکردنی سەلامەتی و خوراک و دەرمانە بۆ هاوڵاتیان. ئەوەی ئێمە پێمان بکرێ بۆ یارمەتیدانی ئێوە دڵنیا بن گومان لەوە نەکەن کە ئەوەی لە دەستمان بێ بۆتانی دەکەین و دواتر من لەگەڵ وەزیری تەندروستیش قسە دەکەم بۆ ئەوەی بزانین پێداویستیەکان لەسەر ئاستی هەرێم چین و ئێستش کە لەگەڵ جەنابت قسە دەکەم جەنابت باسی خۆتان کرد و لەگەڵ وەزیری تەندروستی باس دەکەین بزانین چۆن دەتوانین بە باشترین شێوە یارمەتیتان بدەین و ئەم ئەرکە قورسە لەسەر شانی ئێوە کەم کەینەوە. ئێستا من لەو لە قاوشی یەکێکم لە قاوشەکان کە توشبوویەکی بەڕێزی لێیە و شانازی یەکەم چکە ڕۆژێ لە ڕۆژان مامۆستای خۆم بۆ ئێستا خزمەتی ئەەکەم و بەڕێز کاک ڕەزای لێ کاک ڕەزا سەرۆکی پەرستارانە لە قاوشی isolation ئەوان لە خزمەتا بن لای منەوە خوات لەگەڵ زۆر زۆر سپاس. زۆر زۆر سپاس کاکە دکتۆر سەرچاوم. من ڕەزاکرەمم لێپرسراوی بەشی isolation م لە نەخۆشخانەی بەرکەوتوانی بڵێن ئەم پەتای کۆرۆنایە. بەڕاستی ئەمە شتێکە لە بیر ناکرێ و ئێمە هەمووان شانازیتان پێوە دەکەین و دەستی ماندووتان ئەگوشین و زۆر زۆر سپاستان ئەکەم. ئێمە پێشمەرگە ئازا لێرەین بۆ خزمەتکردنی گەل و نیشتیمانی خۆمان تا دوا ساتەکان ئێمە لە خزمەتی ئەم گەلە ئەبین و بە گەورەترین شانازیشی ئەزانین لە ژیانی خۆمانا. من دەمەوێت لە ئێوەش ببیستم ڕێنماکانی ئێوە چییە بۆ هاوڵاتیان، ئێوە داوای چیان لێ دەکەن کە بتوانن زیاتر و یارمەتیدەری ئێوە بن؟ هەر لە ڕێگەی جەنابتانەوە داوا لە هاوڵاتیان ئەکەین بە پابەندی هەموو ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی بن، چونکی باشترین عیلاج ئەوەیە کە ئەمڕۆ خەڵکانی گەلی کوردستان ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی جێبەجێ بکە باشترین چارەسەرە هەم خۆیان سەلامەتە بن و هەم وڵاتەکەشمان بە کەمترین زەرەر لەم قەیرانە دەرەچێت. انشاءاللە خوا پشتیوان بێ و بە ماندووبوونی ئێوە و هاوکاری خەڵک من دڵنیام انشاءاللە ئەم قۆناغە تێئەپەڕێنین و انشاءاللە وەزع ئاساییە بێت. وەڵا من دەمویست ئەوە بپرسم ئێوە ڕازین لە ئەدای ئەو ستافەی لە خزمەتی ئێوەدان؟ وەڵا هەموویان هەر لە دکتۆرەوە هەتا هەموو کارمەندەکان تا بچووکترین کارمەندیان هەموو لە خزمەتی نەخۆشەکانان هەرچێکمان پێویست بێ بۆمان جێبەجێ ئەکەن. ئەمە چەندە تووش بووی بەڕێزت؟ من دوو ڕۆژە. لەگەڵ خزم و کەس و ماڵ و ئەوانە پەیوەندیتان هەیە بە شێوازی تەلەفۆن و ئەوانە یانی ئاگام پێتانە کە چۆنە وەزعتان؟ بەڵێ لەگەڵ کەسوکار تەلەفۆنمان هەیە من مناڵەکانم لە ماڵەوەن مێردەکەم و مناڵەکانم ژێر چاودێری تەندروستیان ئەمڕۆ فەحس بۆ ئەوانیش کراوە. ڕێنماکانی ئێوە بۆ هاوڵاتیانی تری کوردستان چییە بۆ لێرەوە گوێ لە ئێوەش بگرن بزانن چی بکەن باشە بۆ ئەوەی ڕێگە لە تەشەنەکردنی ئەم پەتایە بگرین؟ داوا لە خەڵکەکەین کە خەڵک زۆر چوونە دەرەوە نەکات زۆر تێکەڵاوی نەکات زۆر لەگەڵ کەس نەوەسێ و قسەکردن و کۆبوونەوە و لە شوێنەکانە. زۆر زۆر سپاس انشاللە دوعای سەلامەتیتان بۆ دەکەم انشاللە خوا شفاتان بۆ بگەڕێنێتەوە و سەلامەت بن هەمووتان لەگەڵ هەموو خەڵکی کوردستانیش انشاللە.